پەشیمانە لەو ڕابردووەی کە بە ڕێگای هەڵا هەنگاوی بۆنە. بازرگانێکی ماددەی هۆشبەرە، چەندین کەسی وەک خۆی ئالوودە کردووە بەهۆی ماددەی هۆشبەری شەوە. ماڵ و منداڵ و کار و ئۆتۆمبیلی لەدەستداوە، ژیانی بۆتە کونجی زیندان. پەشیمانە و داواش لە وڵاتیان دەکات بە هەموو شێوەیەک خۆیان بەدوور بگرن لە ماددەی هۆشبەر. لە کۆمپانیایم شەریکەکی شم دەکرد، عیبم نەبوو، سایق بوو، سایقلاکە هەبوو، خێزانم هەبوو، بەڕاستی ژن و ماڵ و منداڵم، ژیانێکی خۆشم بەسەر دەبرد. بەڕاستی لەڕێی ئافرەتەکە و فیلم ماددەی هۆشبەر بوو. یدی هێواش هێواش ئەم ماددەی هۆشبەرە وای لێ کردم، یدی خێزان و ماڵ لە ماڵم لە ئیشەکەم سەفر سەفر دوور کرامەوە. یدی بۆ میهاتم لەگە ماڵی خۆشم پێنگە داهاتم لەبەر ئەو ماددە هۆشبەری. یدی بەڕاستی مەجالی کەسم نەبوو، تاقەتی کەسم نەبوو لە بە خاتری ماددەی هۆشبەر هەموو شتێکم ملالا بوو، ژیانی وێران کردم. یدی سەفر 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 خێزانەکەشم لەدەستدا. یدی پەشیمانم بەڕاستی، تا سرێز قەنیش پەشیمانم. داوا لە گەنجەکان دەکەم نەکەن، تکایە نەکەن، خونی ماددەی هۆشبەر بکەون، تووشی فرۆشتنی ماددەی هۆشبەر بوو. خۆت ئەو حاڵەت بینی بوو، بۆچی ئەتویست خەڵکی تریش تووش ببێ بیکڕێ؟ بۆچی؟ بەڕاستی پەشیمانم بۆ ئەو شتە، زۆر زۆر پەشیمانم. من داوا لە گەنجەکان دەکەم بەڕاستی نیکەن بێنە سەر سەرڤەکارهێنانی ماددەی هۆشبەر. بە پێی ئاماری بەڕێوەبەرایەتی نێشتنی ماددەی هۆشبەر لە شەش مانگی سەرەتای ئەم ساڵدا 732 تۆمەتبار دەستگیر کراون. لەو ژمارێ 403 تۆمەتبار کڕین و فرۆشتنیان بە ماددەی هۆشبەرەوە کردووە. 107 کیلۆگرام ماددەی هۆشبەریش دەستی بەسەردا گیراوە لەگەڵ 29000 شیت حەبی هۆشبەری پزیشکی. لە کابینەی نوێمی حکومەتدا هەوڵ دراوە شادەمارەکانی هێنانی ماددەی هۆشبەر وشک بکرێت و زۆرترین بازرگانیش دەستگیر بکرێت. ئێمە وەکو بەڕێوەبەراتی گشتی نێشتنی ماددەی هۆشبەرەکان ستراتیجیەتێکی وردمان داڕشتووە شەو ڕۆژمان خستووەتە سەر یەک تاوەکو شادەماری هێنانی ماددەی هۆشبەر بۆ ناو خاکی هەرێمی کوردستان وشک بکەین و نەهێڵین هەرێمی کوردستان ببێت بە ناوەندێک بۆ ترانزێتکردنی ماددەی هۆشبەر بۆ وڵاتانی تر. ئێمە هەڵساوی سیمینارمان ئەنجامداوە لە زانکۆ و پەیمانگا و قوتابخانەکان. ئەم سیمینارانە ئەنجامدراوە بۆ هۆشیارکردنەوەی کۆمەلگا لە زەرەر و زیانەکانی ماددەی بێهۆشکەر و هەروەها ئێمە پۆستەراتمان هەڵواسیوە لە شوێنە گشتەکان کە لەم پۆسترانە زەرەر و زیانەکانی ماددەی هۆشبەر ڕوونکراوەتەوە تاوەکو خەڵکی وریا بنەوە، هۆشیار بنەوە لە زەرەر و زیانەکانی ماددەی هۆشبەر. بەردەوام هەڵمەتی هۆشیاری و پشکنینی کافێ و ڕێستۆرانتەکان بۆ تووتنی نێرگەلە و کارمەندەکانی ئەنجام دراوە بە مەبەستی دڵنیایی و نەبوونی ماددەی هۆشبەر. لە ڕابردوودا بازرگانان زۆرترین کڕین و فرۆشتنیان بە ماددەی جۆری کریستال بوو بەهۆی ئەوەی سزای زیندانی کردنەکەی لە چەند ساڵێک تێپەڕی نەدەکرد. بەڵام لە کابینەی نوێمی حکومەت هەرێمی کوردستان ماددەی جۆری کریستال بازرگانی کردن پێوەی سزاکەی لە خشتەی شەشەم هێنرایە خشتەی یەکەم، واتە لە دادگای کەتنەوە گوازرایەوە بۆ دادگای تاوان. هەر کەسێک بازرگانی بە ماددەی هۆشبەر لە جۆری کریستال یاخود هەر جۆرێکی دیکە بکات، ئەوا سزای زیندانەکەی دەبێت بە سزای زیندانی هەتاهەتایی. ئەم بڕیارەش بۆ ئامانجەیە هەرێمی کوردستان پارێزراو بێت لە ماددەی هۆشبەر. ئازر فاروق، کوردستان 24، هەولێر.